ئەمڕۆ ڕۆژی جیهانی زمانی ئینگلیزی و زمانی ئیسپانیشیە و بێگومان ئەزانن کە ئێستا وای لێ هاتووە ئەگەر تۆ ئەتەوێت باسی ئەوە بکەیت کە لە کۆمەڵێک لە نەخۆشیەکان کە تایبەتە بە مێشک دوور بکەویتەوە وەک ئالزایمێر و لەبیرچوونەوە ئەمانە کاتێک کە سەیری ڕێنماییەکانەکەی بۆ خۆپاراستنت ئەڵێت فێری زمانێکی دووهەم بە جا ئێمە ئەمڕۆمان کردووە بە بیانوویەکی جوان بۆی کە لەسەر گرنگی و سوودەکانی فێربوونی زمانێکی دیکە قسە بکەین لەبەرئەوەی کە لە نوێترین توێژینەوەیە کە بڵاوکراوەتەوە لە بەینی زانکۆیەکی بەڕیتانی و ڕووسی دەرکەوتووە کە تۆ ئەگەر فێری زمانێکی دیکە بەدەر لە زمانی دایکی خۆت بیت وات لێکات مێشکت درەنگتر پیرەبێ گەنجتر ئەمێنێتەوە و سەیرەکەشی لەوە بووە ئەم توێژینەوەی ئاری ئەو کەسانەی کە بەشداریان کردوە لە توێژینەوەکە تەمەنیان سەروو 60 ساڵ بووە و هەرچێکیش ماوەی ئەم قسەکردن و ئەم فێربوونی زمانە ماوەیەکی زۆرتر بێت و دەرکەوتوە کاریگەریەکانی زۆر زیاتر لە کەسەکەیا خۆی دەرخستوە جا ئێمە لەسەر ئەم سوودانە زیاتر قسەکەین لەسەر ئەوەی کە ئەگەر بەتایبەت ئێوەش لە فێربوونی زمانێکی دیکەیە لەوانەیە هەوڵتان دابێ بەڵام بڵێن بەخوا فێر نابم یان زۆری پێ ئەچێت هەر بۆیە تۆزێک دەستتان سارد بۆتەوە کەواتە با بزانن ئەم کێشەیە لە کوێوە سەری هەڵداوە با بز کێشەکە بزانن لەسەر ئەم بابەتە دوێن بە میواندارەتی زۆر بەڕێز ئاسان جەلال بەڕێزیان ڕاهێنەر و مامۆستای زمانی ئینگلیزین کاک ئاسان سڵاوە لێ زۆر بەخێر بێی کاک سڵاو ئاسان لە تۆ گیان کاک ئاری سڵاو لە تۆ زۆر زۆر ساڵح خان بەخێر بەیانیتان بێی. باش و بینەران بەیانی بە بینەرانی کوردساتی ئازیز باش تۆ سپاستان پێم ئەکەم. بڵێ سپاس. ماستەرەکە و هەڵگری بڕوانامەی ماستەریشی بەس لە بەڵێ بوارێکی ترە وانیە بەڵێ لە چ بواری بوارێ ئیکۆنۆمیە لە بواری ئیقتسادە ئابووریە بەڵێ بواری ئابووری لە بواری ئابووریە بەڵام لە بواری ئینگلیزی شا بخۆی ئاوا قاڵ بەڵێ. بۆتەوە. بەڕاستی خۆش بوارێکی قسەکەم تری گۆڕیوەتەوە بواری ئاوا بالضبط جیاواز یانی هەر تاقی لەسەر بکە. ئەو قسەی تۆ هیچ کەسێک نییە توانای فێربوونی زمانی نەبێ هەموومان ئەتوانین فێری زمانێکی نوێ بین و من ئیختساسی خۆم ئیقتسادە لە ماستەرشم هەر لە زانکۆی سەکاریا لە تورکیا بەدەست هێناوە و ئێستا شارەزای بواری زمانی ئینگلیزیم و ئیش لەو بوارەیا ئەکەم زۆر مامۆستای باش. تایبەتیشم بۆیە بەوە الحمدللە. دەستم پێکرد بۆی بزانین یانی مەرج نییە تۆ دەرچووی بەشی ئینگلیزی بی خۆت فێری ئینگلیزی بکەی وانیە بالضبط. ئەم بۆ بە کام ڕۆ ڕۆژەکەمان ڕۆژی بالضبط بۆ زمانی هەر ئینگلیزیە. هەموومان هەر یەکەمان ڕەنگە میهنەیەکی تایبەت بە خۆمان هەبێ بەڵام ئەتوانین زمانی ئینگلیزی وەکو supplement بەکاربێنین ئیشی پێ بکەین بۆ خۆمان و هیچ کێشەیەکشت نابێ و شتێکی ئاسایە. باش کەسی جا. وا هەیە ئەڵێ بۆ نموونە ئەمە بە عایلە زمان زۆر باش فێرە بن واتا بابەتی جێنەتیکە من کێشەم هەیە کەواتە هەر لە خانەوادەکەمانەوە بە بنەماڵە زۆر بۆ زمانی دووهەم فێر بوون باش نین ئەمە بەڕاستی بەپێی ئەو ئەزموونی خۆتە شتی وا هەیە وراثە دەورە بینێت بەڵێ یان خۆی ئەو بابەتە هەوڵی دوو جەمسەرە کەسەکانە؟ بۆ نموونە ئێستا گەر بڵێین پەیوەندی بە خێزانەوە نییە تۆ لەسەر خۆت کەوتووە ئایا خۆت چەندێک هەوڵەدەی کە خۆت بەرەو پێش بەری لە فێربوونی زمانی دووەمدا واتە تا چەند ئەتەوێ بیبی بە bilingual واتە ئەو کەسانەی کە زیاتر لە زمانێک ئەزانن لەسەر ئاستی دنیا خۆتان ئەزانن ئێ لە ئێستایا لەم کاتەیا کە ئێستا ئێمە قسە ئەکەین 7100 زمان لەسەر ئاستی دنیا قسەی پێ ئەکرێت لەسەر ئاستی هەموو دنیا قسەی پێ ئەکرێت لە تەواوی دنیایا لە هەمان کاتدا کۆمەڵێ زمانمان هەیە کە خەڵکێکی زۆر کەم ئیش قسەی پێ ئەکەن بۆ نمونە زمانی بوسو لە کامیرۆن تەنها هەشت بۆ دە کەس بۆ پانزە کەس قسەی پێ خەریکە ئەکات بەرەو لەناو هەر چوونە زمانێکیشە بەڵێ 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 بەڵێ. بۆ نمونە من لە خانەوادەکەی خۆم کەسیان ئینگلیزی یانی شارەزایی ئینگلیزیان نییە من بۆ خۆم هەوڵم ماوە و خۆم فێر کردووە و الحمدللە ئێستا گەیشتووم بەم ئاستە. لەسەر پرسیارەکەی کە جەنابت پەیوەندی بە خانەوادەوە بێ نا لەسەر تواناکانی خۆت کەوتە تا چەند تۆ passionate ت هەیە و بڕیارەی کە زمانێکی نوێ فێر بی هەوڵت چەنێ بێ. لەسەر هەوڵ و تواناکانی خۆتە تا چەند هەوڵەی کە زمانێکی نوێ فێر بی و خۆت بەرەو پێش بەری. باشە. لە سەرەتای پرۆگرامەکە شتێکت mention کرد بۆ ئەو کەسانەی کە دڵنیام لە پرسیارەکانیشتا هەیە ئەو کەسانەی کە سەرووی 70 ساڵن کە تووشی ئەو جۆرە نەخۆشیە بن یەک ڕوونکردنەوەی بچووک لەسەر ئەوە بۆ فێربوونی زمان limit ێکمان نییە کاک ئاری لە تەمەنە هەموو کاتێک ئەتوانی فێری زمانێکی نوێ بی هەر بەڵام کاتێ بچێت. هەنێک جار هەیە ئەڵێن هەرچەند تەمەن بەرەو سەروو چوو درەنگتر فێرەبی بەپێی ئەزموونی خۆت ئەمە کاریگەری هەیە تەمەن؟ هەتا تەمەنت بەرەو سەرەوە بچێتە سەرەوە زیاتر هەوڵی زمان بەی درەنگتر میشکت پیرە بێ نەخۆشیەکەی پێڵێن dementia یانی لای خۆمان بە زەهایمەر ناوەبرێ باشە لە تەمەنی 50 ساڵ بۆ 70 ساڵە زیاتر دەرەکەوێت کە بیرچوونەوەشمان بیرەچێتەوە کاتێک کە زمانێکی نوێ بڕیاری کە زمانێکی نوێ فێر ببی بە بەردەوامی مێشکت وا لێکا کە بە بەردەوام مێشکت operate کا بە بەردەوام مێشکت analysis کات و لەو پیربوونە لەو جۆرە نەخۆشیە بتپارێزێت. وەک ئاخر وەرزشێک وایە. بالضبط ئاخر توێژینەوە دەرکەوتووە کە ئەو کەسانەی کە زمانێکی دووەم ئەزانن حەوت پێنج بۆ حەوت ساڵ درەنگتر تووشی ئەو نەخۆشییە ئەبن کە لە کەسێکی ئاساییە کە خاوەن زمانی دووەم نییە. باشە پێ پێ زۆر جار پێناسەی ڕۆشنبیریش بەوە ئەکرێت یانی ئێستا بە کەسێک ئەڵێن خوێنەوار کە زمانێکی تریش بزانێت بە کەسێکیش ئەڵێن. ڕۆشنبیر کە جگە لە زمانی دایک زمانێکی تر بزانێت بە تایبەتی ئینگلیزی کە زمانێکی ستانداری جیهانیە و لە هەموو دنیا دەتوانی کێشەت نەبێت تۆش لەگەڵم ڕایەدەی؟ بە تاکید کاک ئاری یەک شتێک هەیە لێرە ئێستا لە تەواوی دنیا زمانزانی وەکو ئەوە ناکرێت کە مەسەلەن بەوە لە قەڵەم نایرێت کە تۆ کەسێکی جیاواز بی لە کەسێکی تر باشە بەوە لە قەڵەم دەدرێت کە تۆ تا چەند لە ژیانی خۆتا سەرکەوتووی بۆ لەبەر ئەوانەی کە فێری زمانی دووەم بن کاتێکی زۆری ئەوێ و مانووبوونێکی زۆری ئەوێ و کاتێکی زۆری ئەوێ تاکو تۆ بتوانی ببی بە زمانزانێکی زۆر زۆر باش باشە بە دڵنیاییەوە کاتێک کە زمانێکی تر ئەزانی لەبەر ئێستا خۆمان ئەزانین زۆربەی research ەکانی دنیا تەواوی title ەکانی دنیا بە ئینگلیزیە کاک ئاری زیاتر ئەگەر بتەوێ بۆ نمونە experience ی خۆت زیاتر کەی پێویستە زمانێکی تر بزانی تاکو بتوانی دیدێ بۆ شتەکان زیاتر بێ و بابەتی زیاتر و باشتری دەست کەوێ بۆی بخوێنیتەوە. باشە ڕێنمایی تۆ وەکو ڕاهێنەرێکی زمانی ئینگلیزی چیە با ئەم چەند خولەکەی کە هەیە ببێ بە ڕێنمایی بۆ هاوڵاتیان بۆ زمان یانی تەوەری ترمان کردووە لەسەر ئەم بابەتە چۆن دەست پێ بکەی هەنگاوی یەکەم چیە step ی یەکەم چیە بۆ کەسێک ئەوەی کە هاوکارم سەحەر باسی کرد کە ئیتر تەواو بێ هیوا بوو لەوەی لە فێربوون خاڵی یەکەم و دەستپێک چییە ئەگەر ئەی بی سیش نەزانێ؟ کاک ئاری بۆ ئەو کەسەی کە بۆ نمونە هیچ نەزانێ وەکو جەنابت ئەفەرمووی ئەمڕۆ دەست پێ بکە باشترە لە بەیانی ئەمڕۆ قەرار بە کە دەست پێ بکە بەڵام چۆن چۆن دەست پێ ئەکەی ئەبێ بزانی کە چۆن دەست پێ ئەکەی سەرەتا ئەبێ خۆشەویستیت بۆ ئەو زمانە هەبێ وەکو وتت پێشتر باسمان کرد ئەبێ خۆشەویستیت بۆ زمانەکە هەبێ و ئەمڕۆ دەست پێ بکەی و بە بەردەوام ئیشی لەسەر کەی یانی ئەوە نەبێ مەسەن کاتێک بێت دابڕێی لێی نا بە بەردەوامی ئیشی لەسەر کە تۆ بە دڵنیاییەوە ڕۆژ بە ڕۆژ ئاستی زمانەکەو باشتر ئەبێ و بەرەو پێشتر ئەچی و level ە بەرزتر ئەبێتەوە. ڕاستە. باشە جا من بابەتێکم بیستووە هەر مامۆستایەکی بەڕێزی زمانی ئینگلیزی لەرا لەلامان ئامادە بوو وتی هەر کەسە و شێوازی فێربوونی تایبەت بە خۆیەتی کەسی وا هەیە ئەڵێ بە گۆرانی زۆر باش فێرەبم بەڵام کەسی وا هەیە بە گۆرانی گوێگرتن بەس سەری لێشەوێ بە ڕای جەنابت ئەو ڕێگانەی کە هەیە بۆ فێربوون لە زمانی ئینگلیزی ئێستا بە نموونە بیهێنین یان زمانەکانی دیکەش چۆن هەر کەسەو تایبەت بە خۆی بیدۆزێتەوە و دیارترین ڕێگەکان بەدەر لە گۆرانی وتن و گوێگرتن ئەڵبەت لە گۆرانی کە ئەمە زۆر دیارە بەدەر لەوە چ ڕێگەی تر هەیە؟ بەڵێ بە نسبەت ئەو باشترین ڕێگا بۆ فێربوونی زمانی ئینگلیزی وەکو مامۆستا بەڕێزیش کە ناوتێنا mention ی کردبوو لەسەر کەسەکە خۆی کەوتوە بۆ نمونە کەسمان هەیە زۆر حەزی پێیە کە سەیری پڕۆگرام بکا سەیری TV show کان بکا ئەمانە حەزی بە movie یە ئەمانە حەزی لەوەیە کە لە کۆرسات و ئەو پڕۆگرامانە بەشداری بکا کە تایبەتە بە فێربوونی زمانی ئینگلیزی تۆ خۆت چەندێک یانی confident ی چەندێک مورتاحی لەگەڵ چ جۆرە پڕۆگرامێکە هەوڵدە زیاتر follow ی ئەو جۆرە پڕۆگرامە بکە بۆ نمونە من بۆ خۆم هەموو کاتێ ئامۆژگاری فێرخوازە بەڕێزەکانم ئەکەم کە ئەوەیە کە بە بەردەوامی ئیش لەسەر speaking skills یان بکەن واتە کەسێک بدۆزنەوە وەکو partner بە ئینگلیزی قسەیان لەگەڵا بکا ڕۆژانە هەتاکو ئینگلیزیان بەرەو باشتر بچێت لەبەری movie ئەوانی کە بەدڵنیاییەوە ئیسفادەی بۆ لە ڕووی listening ەوە writing ەوە reading ەوە ئیسفادە لێکا و progress ی پێ ئەکا بەڵام موهیمترین شت لەوەیە کە تۆ کەسێک بدۆزیتەوە وەکو partner کە ڕۆژانە بە ئینگلیزی قسەت لەگەڵا بکات و conversation بکەن بەیەکەوە هەتاکو ئینگلیزیەکەت لە level ێکەوە بچێتە level ێکی ترەوە بە باشترین حەل، باشترین چارەسەر ئەوەیە کە تۆ کەسێک هەبێ وەکو partner ڕۆژانە بە ئینگلیزی قسەی لەگەڵا بکەی یا لە هەفتەیەکا چەند باشە کاتژمێرێک. چەند قوتابخانەیەک هەیە لە لە فێربوونی ئینگلیزی یانی زۆر باسی ئەکرێت زۆر کەسی مامۆستای دیار هەیە ئەگەر لە یوتوب search یان بۆ بکەی بەڵێ ڕەنگە بەڵێ. هەرکان مۆدێڵێکی خۆی هەیە بۆ بەڵێ. وتنەوەی وانە یەکێکیان ناوەکەیم لەم ساتەیە بەڕاستی لەبیر نییە زۆر باسی هینەکات ئەڵێ وەرگرتن input ەکەی کە لای خۆمان بەڵێ. ئەڵێ input یەکێکە لەو شتانەی تۆ بەس کۆیەکەیتەوە لە پڕێکا دەرئەپەڕیت. بەڵێ. بۆ ئەم منداڵانەی ئێستاش کە لە قۆناغی باخچەی ساوایان و دواتر یەنە خوێندنگا پۆلی یەک و دوو سێ ئەمە هەر ڕاستە؟ یانی بۆ ئەم پرسیارە ئەکەم زۆر دایک و باوک هەیە ئێستا ئەڵێ من منداڵەکەم تا پۆلی سێشە و بەخوا هەر هیچ فێری ئینگلیزی نەبوو لە کاتێکا خستوویەتە قوتابخانەیەکی ئینگلیزیشەوە پێت وایە ئەو منداڵانە لە قۆناغی input ان وەرگرتنان و لە کاتێک دەبێت زەمەنێک دەبێت ئیتر تەواو output ەکەی خۆیان بکەن؟ خۆی کاک ئاری تا تەمەنی با بڵێین کە تا ئەگاتە سەف سێ بۆ نمونە ئیستا من خوشکێکم لە خوشکەزایەکم لە یەکێک لە قوتابخانەکانی سلێمانیە سەفی سێ بۆ نمونە لە سێ ئەخوێنێ بەڵێ مناڵ لەبەرەوەی تەریقەی conversation و قسەکردنی بە تەواوەتی نەکراوەتە یانی اختلاطی نەکراوەتەوە لەگەڵ خەڵکی ترا بۆیە زیاتر وەرئەگرێ بۆ لەبەری ئەو بنەڕەتێک بۆ خۆی دروست دەکا بنەڕەتێک بۆ خۆی دروست دەکات لەوەی کە بۆ نمونە مانای شتەکان بزانێت تێبگا لە شتەکان وە لە environment ەکەی دەوروبەری دواتر کە گەیشتە ئاستێک گەشتە ئاستی ناوەندی و ئامادەیی ئەو کاتە زیاتر ئەتوانێت قسەی پێ بکا بۆ نمونە کوڕەکەی تۆ ڕەنگە لە ئێستایا نەتوانێ زۆر بە ئینگلیزی قسە بکا بەڵام سەیرەکی وردە وردە وشە وشە یانی ناوی شتەکان ئەزانێ ئەمانە کە کۆ ئەبنەوە هەموو شتێک وایە کاتێک کە زانیاریەکان کۆ ئەکەیتەوە خۆت پتەوەکەی خۆت تۆکماکەی دواتر ئەتوانی بەکاری بێنی بەڵام هەرچی بۆ شتەکەی تەمەنی تێگات بەس ڕەنگە بە. توانای وەڵامدانەوەی توانای نیە. وەڵامدانەوەی نیە بە زمانی ئینگلیزی بەڵام چی ئەکا ئەو ئەو بە بەردەوامی غەز نەکا save ی ئەو information انە ئەکا لە ناو خۆی ئەو زانیاریانە ئەکات دواتر ئەگاتە مەرحەلەیەک کە پێویستە قسە بکا بە ئینگلیزی بۆ نمونە لە کڵاسەکەیەتی لە دەورەکەیەتی لە هەر شوێنێکە پێویستی پێ بێ کە بە ئینگلیزی قسە بکات ئەو کاتە بەکاری ئێنێ و بە دڵنیاییەوە هیچ کێشەیەکی نامێنێ بۆیە مناڵ لەبەر ئەوە کە ناتوانێ دەریبڕێ لەبەری تەمەنەکەی یان تەمەنەکەی ئەوە نیە کە زیاتر بۆ نمونە لە هەندێ مەوازعا بەشداری بکا ئیستا بۆ نمونە من و تۆ ئەتوانین لەسەر topic ی جیاواز قسە بکەین لەسەر بابەتی جیاواز قسە بکەین بەڵام ئەوان ڕەنگە هەر دایک و باوکیش ڕێگەیان پێ نەدا لەسەر هەندێ مەوزوع قسە بکەن باشە بۆیە لەو تەمەنەیا زیاتر save ئەکەن دواتر ئەگاتە مەرحەلەیەک ئیتر زیاتر بەکاری ئێنێ بە تاکید. زۆر زۆر سپاس دەست و کاک چاو خۆش ئاسان کاتەکەمان مەمنون چڕ بۆ بووەوە ئامادەبوونت. حەزمانە کرد زیاتر خزمەتتانم. گفتوگۆ کەین زۆر بەڕێز ئاسان جەلال هەڵگری بڕوانامەی ماستەر لە بواری ئابووری و ڕاهێنەر لە زمانی ئینگلیزی و زمانە بیانەکان زۆر خۆشحاڵم زۆر دەستتان سپاس خۆش بێت خۆشحاڵ زۆر بووین ئەمڕۆ سپاس بۆ لەگەڵمان ئێوە بۆ بوویت. کوردستان.